گا سوار دەبم. ئەتو مێ نا، ئەتو مێ جێمان تەنگ دەبی مێ نا. کورە ڕاوەستن. ڕۆشنگ ئەچ بەجیم نییە کەس نەمباتەوە. کورە بە قورعان ئەگەر بێن. کورە بە قورعان نایەن. کورە برێ بێ ئەقر بە قورعان. سەرێ برامان گەڕاوە بە قورعان ڕۆشنگ لە پێش. ئەوە هەردووکیان نا. تەماشای. ئەوە یەک ئەوە دوو. کورە وازانی ڕۆشنگ لە پێشمانە بەس لە پشتمان بوو. نا نا لە پشت لە لە پێشمان بوو. ئالۆ نا. ئەدی ئەمەمان زانین لە پشتمانە. میزش کە ئایۆم بە قوربان دەم سەرۆی برا، بە قوربان دەم سەرۆ کرا، هەموو کەسی من سەرۆی برام، سەرۆی برا، ئای برا کرا بە ڕۆکرۆڵای پیاوانە بوو گەڕاوە بۆ کرا سەرۆ هەموو دنیا سەرکەوت عێراقی هەموو دنیا مات بە قوربان بی. کورە کاک ڕەقیب ئەوە مەمنونین، بەس خوا مەیدا تەقەمان لێکرا، سەبە دوما کات پارەیان هەموو لێ دزین، ماتۆڕ لێ داین. ڕقیب گوی خوارد تەوا میسکرایە نەخوارد لەکەم تۆبە. ها هۆشەنگوان یەک قسەم پێتی، قسەم پێت، خوا ڕاگرت، خوا جەرگم. ئەو هۆشەنگە هۆشەنگ یەک دقە ئیشەکم پێتی ڕاگرت، خوا برا. ناینە خوارێ لەگەر تۆ. والله ناینە خوارێ ماما. یەک دقە ئیشەکم. ناینە خوارێ، ئیشەکمان پێ. یەک دقە گۆران عمری خۆت و سارت دەبنێ قەشمەرە رێەوە درست بڕژێرێ کوڕیک نازانم درستانە. سلام علیکم جەماعەت، چۆنن؟ باشن؟ کرا سەر و ئەمەی کوش لەگە دروی برایەکانم، چۆنن؟ ئەو ئەمەی کردە فلی. ئەرێ والله مام لە دروی غارماندا کورە حەفتا مرد. هاتینە جێشکە لە باش. والله الله شەقلاوەی خۆشەویست گرۆستەشە چم لەبەر ئیشۆن جران کەتمە ناوێ سێ ناکوخێ خۆمان. چێ ئەدرێشێنە چیش دەکەی؟ مدربی لە جوانی. نەدەزانم شتان دەکە گەڵەتە. والله بادەمزان. لە ستافی چ ناوبانگ بێت و جواد ینی بەهیکل دڵەستور کەسەکە. نەدەزانم شتان دەکەی غەڵەتن. بەڵێ. ها. بەڵێ. دەبڕۆ شەش مەڕۆژێ. میران. میران وەرە وەرە میران. ناوچە سەر خوارە چەند ناوچە. ئەتوو لەگە ستای مەلا قاتلی بووی؟ بەێ. نەدەزانم شتان دەکەی غەڵەتە. چمان کردیان؟ بێعارد کرد بوو؟ با. ها ئەو ئاخر جار جارێکی باشە. حکومەکەی چەندە؟ ناوچە چەند نەفەر لەگەڵ ئێستا؟ لەو بەزمانیان پێ دەکەی ئەو شتانەی تان کرد غەڵەت یان غەڵەت نییە؟ غەڵەت. دەبڕۆ شەش مانگ ڕژێ. من ئەوڕۆ هیچ کاکۆم نەدیتە، ئەوڕۆکە لەگە من نەبووی سەرەمیسا هێزی قەزیق نەدەهات، شی خۆش سادە کرا زیقە زیقەی تۆ مەیکوش برا، بە قوربانی زیقە زیقت بم درێ پێرای من ئەرانێ ئەوەی کنە. بەو خوای غەریبیم دەکردی، بەو خوای. والله. ئەرێ بەخۆ چاو بە سەرۆک ها ساری داژۆ نسحەتی کەم برێ خۆڕی ها مەکە ها برادی کو دەبی ئاگام لای بم داتانە نیە برام، برای براتی. مامە جواد ئەمە تم خۆش دەیە. مامە جوجو، مامە جوجو، من بە قوربان دم. جواد دڵەستور، دڵ گەورە، دڵ فەردە. بای بای جواد، ماچەکم لە بایە شەڕق. بای بای کاک سەرکەوت، ئەم یەکسەر دەڕۆمەوە، باشە؟ دە ئاگات لە خۆت و لەویش بی. جوادی دەرم جواد کە پوتم نەگو نا. نەگە سەرکەوت برێگە سەرکەوت قسە دەکەم. هەندێکیان لێدا. ئەو برێ وەرە، برێ وەرە. چێ؟ کاکە وەرە، ئەگە لە شەقلاوی لە وەرە. کاکە با بڕم بە قورئان شەقلا حام ئەس با بڕم یا الله. شێرۆ بای هاتی بێک ڕۆژ دەما بدە ناو بەفرە بای کرد. ئەم خەوندا چۆمانە نەخۆش بوو. والله وەنیە. بەڵگەم نەگۆ کوڕم نەخۆشم. چا؟ نەمگۆ نەخۆشم. خۆ عادەتەن ئینسان نەخۆش و تاقەتی نەخۆشی نییە. ئەڵڵا کاک عەلی. وەڵای چاومان کۆرە بشێ. نا چاوان کۆرە بەس. ئەرێ وەڵڵا. نەخۆش بوو نەخۆش. کە بەخوای دەبرون و تو بەخوای کرەوە بە جدیتانە پۆستی دنیاتان کردیە شێر و لەستافین. ئەڵڵای برام، ئەڵڵای برام، حتى الموت لەگەرە خۆمە. وعدماندا. ئەرێ والله برام، ئەوە بە جدیتە ئەمە وعدەماندا لێدەوە برام. ئەوە تا ئەو وعدەیە، ئەوە تو بە جدیتە کو دەشێ خەمتانە حیات و شێراگەرە خۆبی. ئەو ستاپە تایبەت بە ئیدۆتەرەکانە و فانەکانی مەلاقاتی لێ زۆر دڵتا پێتون بوو بوو و زۆریش غەمبار بوو بوون. کەتی کەر برام، کەتی کەر هیزە گۆڕن یا ئەمە هەموو براینە بە خودای لەوەی دڵنیام شێوە دردێ مەزبێنی ناڵە درینە لە پاشانیش بڕێک نەساخ بوو نەخۆش، بەڵام نازم شەکە لوا گەورە بووە لوا برا تیکتۆک و شتانە. ساحەت لۆمە نییە نا کوری نازانم چی ساحەت لۆمە نییە نابێ ئەمە کوردی ساحەت کە نابێ من ساحەت کەین لە خزمەتاندانە ئینشاڵڵا کاری جوانتر و باشتر و ئەمە خەریکین دەگەین بە 2M ئیشمان بە شێرە و مێرە ئا شێرە بە قورعان ببورە شێرە بزای بەرامبەر با challenge ەکە دەست پێ بکەینەوە. ئەمن هەموو ڕۆژێ لە ناو تیکتۆکم بەس دەمەوێت پۆستەکان هەموو داپۆشرابی بە مەلاقاتل بگات بە 2M بە تەمای خوای زۆر بە ئاواتەوەم لە 2022 بگەم.